زۆر لە مێژە دێوانەی باڵای وەگە ڕێواسیمە، زۆر لە مێژە دێوانەی باڵای وەگە ڕێواسیمە. باواتی ماچێشی سەر کۆڵمی یاڵە ماسیمە، خەزگەی دەڵێی تەنافە وا پێوەی هەڵەواسیمە. هەر چاوەڕێی دیدار و گفت و قسە و بەعسیمە، ئەویش دوورم لێ دەگری هەر دەڵێی نەیناسیمە. سیبکەم دڵۆ قرە ناگرێ نیشانەی وازواسیمە، پێ بڵێن بێ لە فریادم دەمرم و خلاسیمە. لە عیشق و لە دڵداری میراتگری ناسیمە، دەبێ خۆم بناسێنم بەو کەسەی نەیناسیمە. ئەمن ئامەز یاخیمە لە هونەردا یاسیمە، ئەمن ئامەز یاخیمە لە هونەردا سیاسیمە. یاخیمە لەو ژیانەی لا هەموو کەس عاسیمە، لە سایەی دۆستەکان لەو پەڕی کەساسیمە. هەتا ئەو ڕۆژەی دەمرم لەسەر یەک قیاسیمە، لە نێو دەریای هونەرێدا دەڕۆم وەکە واسیمە. ناڵم سمایل سەردەشتی و یان فەقێی نەڵاسیمە، لە زانای و دانایی خوانێ وەک هەیاسیمە. وا وەکە موسای کۆبانی عاشقی قەلناسیمە، یان وەک شیعەی کەربەلای هەردەم بە پێخواسیمە. خوانێ وەک قەتەی ئیسکان فێری ڕاوە ماسیمە، یان وەک مەلا نادری خەریکی خوا ناسیمە. وەک نێچیرڤان بارزانی ناڵێم دیبلۆماسیمە، بۆ ڕێباز زراری تا ئێستا نەیناسیمە. فازڵی 104 ناڵێم لەوێ عاسیمە، بۆ دڵداری زەنگەنەی چاوەڕێی سوپاسیمە. بۆ مەحمێ زراری دەیڵێم لەو مەراسیمە، پایەدار بێ مەحمێ دەیڵێم لەو مەراسیمە. بۆ ئارێ عومەر مەنتک لەسەر یەک قیاسیمە، بۆ ئاسایشی گشتی چاوەڕێی سوپاسیمە. لە ئاسایشی گشتیە چاوەڕێی سوپاسیمە، ئارێ عومەر مەنتشی لەسەر یەک قیاسیمە. ئەو شەوە قەناسیمە. ئای بێ وەفا و بێ پەیمانی بۆتڵی من دەرد و ژانی، چەندی ساڵ عەشقی یەکە بووین بە خۆشی و شادومانی. دەست لە ملانی یەکتر بووین شەوان هەتا بەیانی، لە پێناوت دەمردم خۆم دەکرد بە قوربانی. شەو و ڕۆژ لە دوای تۆ بوو هەروەشی پاسەوانی، ئێستاش دوورت لێگرتوم هەواڵێکم نازانی. سەرم سوڕماوە لەوەی چۆن بەبێ من دەتوانی، تاکەی دوورم لێ دەگری ڕۆژەک دێ پەشیمانی. بۆچی بەو دەردەم دەبەی زاڵم و بێویژدانی، مادەم بەو هەم لێ دەکەی جێم دێڵی باسانی. شەرت بێ من تۆبەی دەکەم نایەمە ئاوەدانی، سوندم خواردە سوار نەبم لە بیەم و نیسانی. سیدی فەڕەی لێ نەدەم لە لای وتێل دیوانی، هیچی دی نەچمە پاشی سامی عەبدولڕەحمانی. وەعدت دەخۆم عەرام کەم پیاسە و گەشت و سەیرانی، دەستم لە دەستی کێ بێ بچمە ڕێ کەس نەزانی. تا ئاماز یاخی مابێ فەنژی ناکا لە شانی، کڵاشین کۆفیسی خۆ نایەک دەبن سوکانی. دەونادەم لە پانیا و لە ئەشمەک و قەزوانی، عاشا لە وێسکی وۆزۆ و لە ڤۆدگای بەریتانی. عاشا لە کۆکاین و لە جامایکای سوڵتانی، ڕاماد و سۆمەدرینی نایەخمە بن زمانی. دەونادەم لە سیغار و لە قەرنە و لە قلیانی، ئارەی عومەر مەنتشی مەردی و لە مەردەکانی. ئاسایشی گشتیە شای بە سەپان نازانی، دووبارە بۆ ئارەیە هەروا دەبێ گۆرانی. دۆستی ڕەوان زراریە سوێن دەخۆم بە قورئانی، محەممەد هەردی زراری دوایە نەڵێی نەیزانی. بۆ ڕێبا زراری فازیلم بە مەرزانی، بۆ فازیلی 104 زیاتون بە میوانی. وانێ دڵدار زەنگەنە خاڵە مەحمێ لە شانی، بۆ مەحمێ زراریە خۆم دەکەم بە قوربانی. ئەو چاوانەی ماز دەکەم مەردە جەلال شێخانی، شادی ئەحمەد کۆییە و بۆ مستەفا گەرمیانی. وانێ زیاد هەولێری هەروا دەبێ گۆرانی، یوسفی زانیاری لەگەڵ دلۆ ئیسکانی. وەستانەس کۆمپیوتەر خۆم دەکەم بە قوربانی، شادی وەستا ئەورازی هەروا دەبێ گۆرانی. بۆ سۆنەری ئەڕبیلە زۆر جوانن کارەکانی، بۆ ئەڤەندی زراری سالارم بە مەرزانی. خودا لەمەی نەستێنی بۆ یوسف ڕۆژ بیانی، ئەڵمانی پایەدار بن بەسلامەتێ سیروانی. مالیک بەگرژی لێدا دەمەی کە بارگرانی، لەگەڵ ئەو کاک شەماڵی خۆم دەکەم بە قوربانی. ئەوەندە زوانت تەسویر کا بایە درێژی و بە پانی خۆ پێغەمبەر شایەدە بۆ تۆی دەڵێم گۆرانی حەرفە قازی لێ دەدەم وەک ماسیسی ئەڵمانی وەک ماسیسی ئەڵمانی. ئای خاک بەسەری ئەو گەنجەی ئەو زوانە نیگای دەکا ئاگای لە خۆی نامێنێ وەحشێت و شەیدای دەکا هەر کەس وەک من بیبینێ تەرکی گشت دنیای دەکا دەبتە سۆفی و خەلیفە شەو و ڕۆژ تەقوای دەکا هەر دەڵێی تازە بووکە چاوەڕێی زاوای دەکا هێندە بە ناز و فیزا ڕۆژێ سە سەودای دەکا لە سناپچات و تیکتۆکی دنیا تەماشای دەکا لە کچە مۆدیلەکانە زەن بە ناز سەمای دەکا لە کوردستان بێزارە حەز لە ئەوڕوپای دەکا قەت بێ دڵی خۆی ناکا هەر کەیف و سەفای دەکا شەوان لە ماڵێ دەردێ ڕووی لە کافتریای دەکا لە جیاتی چایە و شیری داوای نۆتێلای دەکا بۆ منی هەژار دەست نادا ئەوەی ئەو داوای دەکا من لە خانووی کەلاوەم ئەو وەسفی ڤێلای دەکا ئەمن نان نییە بیخۆم ئەو داوای پیتزای دەکا من شەقڵاوەم نەدیتێم ئەو سوالفەی تورکیای دەکا ئەمن ڕۆژێک ئیش نەکەم داکم واوەی لای دەکا ئەویش باسی سەیارەی دۆز و کادێنزای دەکا ئەمن دەڵێم قەردارم ئەو ڕوو خۆی لەو لای دەکا ئەمن سەلامی لێ بکەم ئەو لە من بەی بای دەکا ڕۆژێک دێ لاهی من ئەو خۆی ڕسوای دەکا بۆ ڕەوان زراری دنیا تەماشای دەکا لەگەڵ جەلال شێخانی هەر کەیف و سەفای دەکا ئەحمەد کۆی بەخێر شەڕی یەک سوپای دەکا بۆ کاک زیاد هەولێری ڕووی لە مستەفای دەکا باز با ڕەوەند داوای کا هەرچێکی داوای دەکا ئاماز یاخی بۆی دەڵێ بە چاوانی زای دەکا. ئای لە چاوم ناوڕێتەوەم گریانی بەردەوامم چیم لێ دەکەی ڕەوەنجان بە زوانی یار سەرسامم وەرە دەستم دەستۆکە سارشکە دەرد و زامم هەموو کاتێ دڵتەنگم تا لای تۆ بم ئارامم پێم ڕوونە بۆ من نەبیت مردنە سەرەنجامم باوەڕکە لەم دنیای تەنیا تۆی مەرامم دەسەڵ ناگرم لە باڵات سڕ بزانم یحدامم قەولە بۆ داواکاری بنێرم خاڵ و مامم شێت و شەیدە زوانی تۆم واز نەکەی نەفامم کافر ڕوحبی خیار دەبێ خۆ گاور نیم ئیسلامم وەها کەتی مەداوت دەڵێی کۆیلە غولامم بڕوا بکە لەبەر تۆیە مەستێکی بەردەوامم هەموو شەوان خەریکی چات و ئینستاگرامم تاکو لەگەڵ تۆ بدوێم بە تۆ بگا پەیامم گەر نامەت بۆ دەنێرم دەجواب دەوە سەلامم بۆ ڕێباز زراری بسوشی خاس و عام وەستای سپی کاریە گەلێکی پێ سەرسامم بێمە باسی گۆرانی بسوشی خاس و عامم وەکو بەعزێ کەس نیمە دژی درۆ و ڕیکلامم دژایەتی بەعزێ کەس ڕێ ناگرێ لە ئیلهامم حەز دەکەم بە گشت خەڵکی بگا وتە و پەیامم من وەکو بەعزە خەڵکێ نەدووڕوم لە لەگامم لەناو هەموو خانندا دیارە هەیبەت و سامم ئەو گەعدەی بۆ دەکەم سڵاو لە ڕەوەندی مامم بۆ ڕەوەند زراری زۆری کرد احترامم بەسلامەتێ ڕێبازی گەلێشی پێ سەرسامم شادی ئەحمەد کۆیە وا نەزانی نەفامم بۆ یوسف زانیاری دەیڵم شعر و ئیلهامم وەستا ئەنەس کۆمپیوتەر بۆ باڵای تۆ غولامم وەستا هەوراز لێرەیە وا نەزانی نەفامم وا نەزانی نەفامم. و چۆغەر و کڵاش و پشتێنەوە، ئەتۆش بە کراس و کەوێ جوان خۆت بڕازێنەوە، شەوێ بۆت دێمە ژوانێ لەگەڵما بمێنەوە، ماندی و خەستە و هیلاکم لای خۆت بمعەسێنەوە، هەرچەند نیگای تۆ دەکەم چاوم دەگەشێنەوە، دەفتەری یادگاریەکان پەڕپەڕی بخوێنەوە، ڕۆژانی خۆش و ناخۆش هەمووت بەبیر دێنەوە، ئەو ڕۆژانە چەند خۆش بوون هەرگیز ناگەڕێنەوە، هەرچەند جاری دەتبینم زامی دڵ دەکولێنەوە، ئیمشەویش وەک چەند شەوە لای خۆت بمحەوێنەوە، بابەت کار و عەسوودان لە داخان بتوێنەوە. ئای چیتان لەوێ بەدکاران بۆ لێمان نەکشێنەوە. ئای تاکە ئێمە لێک دەکەن داوەشێن بڕزێنەوە، ئەشهەد و ڕەوەند خۆزە لە ژیان بەعەسێنەوە، بەندی ئەو های بۆ دڵم لەگەڵ بتاوێنەوە، لەبەر ڕەوەند زراری بەندم بەبیر دێنەوە، ساردە خۆر لە خۆی جوانە بە شاڵ و پشتێنەوە، ساردە خۆر لە خۆی دێت هل بە شاڵ و پشتێنەوە. ئای دڵی شێت و دێوانم عاشقی چاوی ڕەشتە، بەس ئەو کاتە ئاسوودەم ئەگەر تۆم لە تەنیشتە، خوا دەکا باڵای تۆم بی دنیام لەلا بەهەشتە، وەکو منداڵی ساوا زۆرم حەز لە باوەشتە، بەهاری ئەو ساڵ خۆشە خۆشە ئەو دەر و دەشتە، خەڵکی بە خۆشحاڵیەوە لە سەیران و لە گەشتە، ئەمنیش لە تا جوانی تۆ مات و مەلوول و کوشتە، بە نەفرەت بن بەدکاران زۆرتان بردن لە خشتە، دەترسێم لە یەکمان کەن بەعزێ کەس بەدڕەوشتە، دڵی تۆم لێ بگۆڕن بە سێر و جادو و نوشتە، بە قامەکەم بەو کەسەی خۆی دەکا بە فریشتە، بۆ ڕەوەن زراری جەنابیم لە تەنیشتە، دەیدەم بە گرژی لێیدا تا ئاوازەکەی گشتە، من ڕەوەندم خۆشەوێ کەسێکی بە ڕەوشتە، ئەویش وەک ئاماز یاخیە ساردە لە پشتە، ساردە خۆری لە پشتە. ئای بین و بینەڵا جوانی کارماند شاخ و دەشتی، جوانی تۆ بێ وێنەیە دەڵێی حواری باشتی، حەیفە لەوەرە هەتاوێ سەرگۆنات بقەرشتی، ماشەڵایەن دڵتەڕی فێری سەیران و گەشتی، خۆزگە بۆ تەنیا شەوێ ئەتۆ بە من دەگەشتی، خەم و دەردی چەند ساڵم هەمووی پێ هەڵدەڕشتی، شەوێ تاکو بەیانی سەری کوڵمم دەمشتی، لەبەر ئەومم قەت دەمرم هێند خڕەپڕ بە مشتی، سەد خۆزگەم بەو پشتێنەی دەیبەستیە لەبەر پشتی، بەعزە کەسێ حەسوودە هەر ئەوهایە سروشتی، دەیهەوێتن لێکمان کە بە سەیر و زەعد و نوشتی، هەزار نەفرەتی لێبێ نەفرەت لە خۆ ڕەوشتی، بۆ ڕەوەن زراریە دەیڵێم وەکو سەردەشتی، ئەو چاوانەت ماچ دەکەم دانیشتوم لە تەنیشتی، لە خۆشی ئەو ڕەوەندەی یاڵڵە لێیدەن بە گشتی، بە فیدای ئەو ساردەیەم هاوێشتی تێم بەر پشتی، فیدای ئەو ساردە خۆرەم دەیبەستێ لەبەر پشتی. ئای هەزار سڵاو لەو کەسەی عەیبی لەژێر پەردەیە، سەربەرزە لە ژیانی، لە ژیانی ئاسوودەیە، زەمانەکەی گۆڕاوە هەموو شتێک گاڵتەیە، دونیا بۆ خەڵکی نەفام کەیف و شادی و سەفرەیە، گشت ڕۆژێکیان هەڵڵایە بەزم و ڕەزم و جێژنەیە، لە لای بەعزێکی تریش دونیا ماڵ و سوڵتەیە، لە دەست خەمی زەمانە بەندە بێ سەلیقەیە، هەموو دونیا لە پەنجەم ئەنگوستی لەو ئەڵقەیە، شتی سەیر دەبینم لەو قەڕن و لەو سەدەیە، بە هیچ کەسم نەماوە چی متمانە و سیقەیە، وا دەزانم گشت شتێک هەڵەودا و بۆسەیە، باکم نییە بە دوژمن هەر کەسم لە ڕێگەیە، من غیرەت و مەرداتیم لە ڕەسەن و کۆلکەیە، دونیا مەرگ و مردنە مردنیش بە سڕەیە، ئەوڕۆکە من دەمرم سبەینێ یەکیت کەیە، مردن کاتی. کەسی بۆ نییە ئەگەر دێ یەک لەحزەیە لە کەس ناپرسێکەوە کێ باشە و کێ گەندەیە ناڵێ تۆ سەرژیاوی یاخود عومرت چەندەیە یان فڵان کەس ناشیرنە فڵان قۆز و کەش هەیە دەڵێن هەر چاکە چاکە ئەوی دی گشت هەڵەیە یان چاکە یان خراپە دنیا ئەو دوو لەختەیە بڕوا بکە ناماز یاخی هەر لەژێر ئەو تەوقەیە لە ڕێی دۆستان دێتە ڕێم هەرچی شەڕ و فتنەیە با شەیتان بە نەفرەت بی خوا گەورە و بەخشنەیە بیناسا مازیاخی بێ فێڵ و بێ حیلەیە بەندە زارم دەباری بارانی بەڕێژنەیە هەرچی نەردێ لە زارم قابلی سەر لەوعەیە با بێمە باسی هونەر هونەر لای بە سومعەیە با بێمە باسی هونەر هونەر لای بە سومعەیە خوا دەیداتە هەندێک کەس بە دیاری ئەو بەهرەیە بەعزێک بۆ خۆشی دەیڵێ بۆ بەعزێکان میهنەیە شتێک گەر بێ زەلەت بی هەر قابیلی ڕەخنەیە بەعزە شتێ دەبینم لەسەر دڵ وەک لەکەیە هونەر بۆ ئێمە ومانان شعری زوان و فکرەیە حەز دەکەم بیدرشێنم بەو لەفز و بەو لەهجەیە لەلای بەعزێ خانندان هونەر منافەسەیە جارێ لەلای سوکەکان گۆرانی وەک جەبهەیە کەس لە کەس عاڵی ناوی شەڕ و هەرا و خەفسەیە دەبا دنیا بزانێ دوژمنم بەو بەزمەیە پێم خۆشە هەڵی ڕێژم هەرچێکم لە بوخچەیە ئێمە باسی یەشێشیان زۆر خەشیم و گەمژەیە بەخۆی دەنازێ بەوەی دایمەن لە گەعدەیە ئەگەر گۆرانی دەڵێ گۆرانی لەو شێوەیە فڵان کچ زەنجی لێدە وا لە فڵان کولیەیە ناوێرم بچمە کەنی دەعشی لەبەر دەرگەیە ئەوە کەینی ئەشعارە هەمووی کوردە قسەیە ئەگەر سەر بڵندەکە دوو کەسی لە دەورەیە لای وابێ هیچ کەس نییە تەنیا ئەو خوانندەیە چاوی هیچ کەس نابینی بەخوا دەڵێی کۆرەیە کەس وەکو من نایناسێ نازانت چەند لەوچەیە ئەگەر وەک من نەیناسن بڕوا بکەن مەزەیە بەخوای من چاک دەزانم ئەگەر چی لە هەگبەیە گەر درێژەی بدەمێ دەترسێم دوایی نەیە بۆ ڕێباز زراری ڕێزی تایبەتیت هەیە هەموو سەربەندەکانم خاڵە فازل لێرەیە دڵداری زەنگەنە ژێی لە بەندی بەندەیە بۆ مەحمێ زراری چەندە قۆز و قەشقەیە محەممەد هەردی زراری خۆشەویستی بەندەیە ئارەی عومەر مەنتشی چەندە قۆز و کەشخەیە محەممەد هەردی زراری هەموو دەم لە لووتکەیە بەسلامەتێ محەممەدی مەردە خاوەن سومعەیە بۆ ڕەوان زراری مادەم جەلال لێرەیە جەلالی شێخانی ئاغای من ئەوەت هەیە خودا لێشیان نەستێنی سندۆستی بێلانەیە لەکنە من زۆر گەورەم.